باسی چیرۆکی ساختەی دوو سوالکەرمان بۆ دەکات. دوای تۆمارکردنی ئەم دیمەنانە لەلایەن دانیشتوویەکی ڕواندز کە سوالکەرەکان بۆ ئۆتۆمبیلی خۆیان دێن و منداڵان بەکاردێنن بۆ جوڵاندنی سۆزی نوێژخوێنان. پۆلیس دەست بەسەریان دەکات و دەیانداتە دادگا. دوای ئەوەی کە دەستگیرکران کەسی تایبەتیان بۆ کرایەوە لەلایەن دادگا لێکۆڵێنەوەی ڕواندز لەسەر فەرمانی بەڕێز دادوەری لێکۆڵێنەوە بە پێی مادەی 390 لە یاسای سزادان بەندکراون و ئێستا لێکۆڵێنەوە لەگەڵ ئەکرێن. زۆرێکە لە فێلکردن لە خەڵک لۆی لە ڕێی هەست و سۆزی خەڵکەوە بتوان پارێک بۆ خۆیان کەسب بکەن بەبێ ئەوەی ماندی بن بەبێ ئەوەی هیچ کار و کەسابەتێک بکەن. چالاکوانێکی خۆبەخشە و ماوەی 7 ساڵە بۆتە پردی پەیوەندی نێوان بەخشەر و کەمدەرامەتان. لیستی ناو زانیاری نزیکەی 500 خانەوادەی کەمدەرامەتی لایە و ئێستاش بۆتە بەرپرسی بەشی بەخشین لە ئیدارەی سەربەخۆی سۆران. دەیان چی ڕۆکی خۆنمایشکردنی خەڵکانێکی وەکەژار لایە و بۆ بەخشەرانیش ڕێنمایی هەیە. ئەوانەی کە داوا دەکەن 1999 پێویست نییە ئەوە کوفی پیشەیەک فێر بووە داهات کۆ دەکاتەوە کە بەڕاستی لە ماوەی پێشتریش سوتفە یەکێک لەوانەی کە هاوکاری کەمدەرامەتەشی کرد و بەناو کەمدەرامەت بوو لە ئاخیرەکەی گوتی چوومە ناو دۆلار فرۆشان هەندێک پارەی بگۆڕم گوتی دیتم کابرا هاتیە چەند پارەی لەسە یەکدانە زۆر لە من زیاتر هاتیە پارەکەی بگۆڕیتەوە بە دۆلار. سوالکردن دیاردەیەکی جیهانیە. لێ لە هەرێمی کوردستان ڕێگە پێدراو نییە و زۆر جار کەسانێک بە دیار فێڵی زۆرا و زۆر بەکاردێن و وەک کەمدەرامەت خۆیان دەنوێن و بە سوود وەرگرتن لە هەست و سۆزی خەڵک و شوێنە ئاینیەکان پارە کۆ دەکەنەوە بێ ئەوەی کەمدەرامەت بن بەڵکو کردویانە بە پیشە. باشترین شوێنێک بۆ دەستکەوتنی پارە بۆ سوالکەرەکان بەردەم و نێو مزگەوتەکانە بەتایبەت لە ڕۆژانی هەینیدا. لە نێوخۆشیاندا هەر سوالکەرێک شوێنی خۆی دیارە و هێندێک جاریش مامەڵەی کڕین و فرۆشتن بە شوێنەکانیان دەکەن. تەیفور محەممەد کوردستان 24 سۆران.